کوڕە جوانەکان سەیری چیرۆکی ئەمڕۆم بکەن. گەر ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی ئەی دۆزمەوە ئەو ڕێگایەی ونم کردووە بەڵێ دەیدۆزمەوە. خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یاسەکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پرکۆسپ و تاڵ بێ ئەی بڕێم هاوڕێیە ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆبینەوە یەک خێزان پێک دێنینەوە منم سباستیان هەر لاوێیەمە کۆڵێم نەداوە چونکە بێل هاوڕێمە ئامانجم ئاشتیە یەکسانیە بێلی هاوڕێم کاری ڕزگاریە گەر نەتناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی هەر بە ئامانجم دەگەم من دڵنیامە دەبێ بیزانی ژین بەردەوامە لە هەوڵا بەردەوامم لە شەوانە خەونی منە سەربەست بم لە ژیانە. سباستیان! دەی دوای کەون سەگەکان نێهلە لە دەستا ڕابکات. ئەو ڕێگایەی ونم کردووە خەونەکانم لە ڕاستی ژین دیتووە ئەوەی کردم کۆڵنەدان بوو بۆ یا سەرکەوتن بێوەستان گەڕام بە دوای ڕاستیەکان کەوتن هەرچەندە ڕێگاکان پڕکۆسپ و تاڵ بێ بێل بڕێم هاوڕێیان بێل ئەگەر بێڵم لەگەڵ بێ ئەوەی وێنم کردووە لە ژیاندا دەیدۆزمەوە دەرفەتایە بۆ باوەشی دایکم بگەڕێمەوە ناسیوم منم سباستیان پەیامم ئاشتیە بژین لە ژیان بێل نەمێنێ ستەمکار ناخۆشی ژێردەستی بژین بە ئازادی وەفایی سەرباستی لە تەنگانەدا بێڵ دەرکەوە یارمەتیمدا دوور ماکەوە هەموو پێکەوە گۆبینەوە یەک خێزان پێک دێنینەوە. خەریک بوو بریندارت بکەم. من باش چاوم نابینێ. ئەگەر جارێکی تر ویستت بە ڕێگادا بڕۆی، ئەوا بە لێواری ڕێگاکەدا بڕۆ. پێم بڵێ، باشە تۆ لێرە چی دەکەی بچکۆڵ؟ وەرە بۆ لای من. بێگومان. خانمەکەم! خانمەکەم! ئا، ئەوە هاوڕێی تۆیە؟ داوای لێبوردن دەکەم بۆ وەستانی ئۆتۆمبێلەکەت. کوڕی خۆم، تۆ لێرە چی دەکەی بە تەنها؟ ئێمە دەچین بۆ وێستگەی سامبۆس. وێستگەی سامبۆس؟ ئەوە لێرە زۆر دوورە. تۆ هێشتا زۆرت ماوە. زۆر دوورە؟ بەڵێ کوڕم، زۆر دوورە. دەتوانی بۆ وێستگەی سامبۆسمان ببەی؟ بمبوورە، من ناڕۆم بۆ ئەوێ، بەڵام هەتا نیوەی ڕێگاکەتان ئەبەم، تا ڕێگاکە کەمێ نزیک بێتەوە بۆتان. بەڕاست؟ زۆر سوپاس! زۆر باشە. ئەوەتانێ، دەی سەرکەون. تۆ ناوت چییە؟ سباستیان. سەگەکەش ناوی پووچییە. منیش ناوم ئیلمامە. لەو گوندە دەژیم لە دواوەی لووتکەکەوەیە. ئەو ئۆتۆمبێڵەش وەکوو من ماندووە. ببوورە بۆ بێزارکردنت. ئەمە زۆر خراپ نییە. تۆ کوڕێکی زۆر چاک دیاری. باشە تۆ چ کارێکت لەو وێستگەیە هەیە؟ پێدەچێ زۆر پەلەت بێ. من دەڕۆم بە دوای بێلدا دەگەڕێم. بێل کێیە؟ ئەو سەگێکی گەورەیە و لەگەڵ من سەفەر دەکا. سەگ؟ سەگەکە لێت بزر بووە؟ لەو وێستگەیە لێیان دزی. چی؟ ئەو لە وێستگەی سامبۆسە و سەگێکی زۆر زیرەکە، دەبێ خیرا بگەینە ئەوێ. دەبێ بیدۆزمەوە. دەی دوای کەون نەهێڵن ڕابکات دوای کەون. ئەوە چی بوو سەگەکان؟ هیچ پێویست ناکات بە دوایدا بگەڕێن. من دەزانم ئەو بۆ کوێ ڕۆیشتووە. ئەو بە هێڵی ئاسنەکەدا دەڕوات، بۆیە لەسەرمان پێویستە ڕێگای لێ بگرین. هەر ئێستا کە بە زووترین کات، وە هەروەها بچین بۆسەیەکی بۆ دانێن، دەی خێراکەن زوو. دەی! ئەمە چی ڕوویدا؟ ئۆو مەکینەکەی گەرمی کردووە ئەویش دیارە چیتر توانای نەماوە ژیانی کۆتایی هات. دەتوانی یارمەتییەکم بدەی سباستیان؟ چییە؟ کێڵگەیەک لە دواوەی ئەم چیایە هەیە پیاوێک لەوێ هەیە بڕۆ بۆمی بانگ بکە بۆ ئێرە بڕۆ پێی بڵێ ئەلمان تۆی دەوێ ئەو لێت تێدەگات. ئەوە زۆر گرینگە سبەستیان تۆ ئەو کارەم بۆ بکەی بابەتەکە ژیان و مردنە ژنێک لە لادێیەکەیە کاتی لە دایک بوونی منداڵەکەیەتی ژیانی لە مەترسیدایە ئەو پێویستی بە یارمەتی ئێمەیە چونکە ژیانی ئەو و منداڵەکەی لە مەترسیدایە. چی؟ ژنێک لە مەترسیدایە؟ خەریکە منداڵەکە لە دایک دەبێت و بە تەنها ناتوانێ ڕزگاری ببێت بۆیە پێویستە هەر ئێستا پزیشکی بۆ بانگ بکەین. من دەچم ئێستا ئێمە تۆ بەڕاستە زۆر سوپاس کوڕەکەم. خوات لەگەڵ. بەڵام من دکتۆر پێرلۆ ناناسم. نیگەران مەبە، جگە لەو کەسی تر لە کێڵگەکە نییە. پیاوەکە سمێڵێکی سپی وەک بەفری هەیە. تێگەیشتم، خوات لەگەڵ. ئاگاداری خۆت بە سباستیان. ببورە بێل، لەم نزیکانە دەگەڕێمەوە دەتبینم. خەڵکینە، ئاگەدار بن، سەگێکی سپی تێرێنێ هاتووە و تا ڕادەیەک توانیویەتی زنجیری ئاسنەکە بپچڕێنێ، بۆیە دەبێ بیکوژین، چونکە زۆر دڕندەیە، گەر لێی بگەڕێن بژی ئەوا ئازاری هەموو خەڵکەکە دەدات، بۆیە لەسەرتان پێویستە کەوا چاودێری بکەن. زۆر باشە جەنابی ئەفسەر، ئێمە ئامادەین. زۆر باشە، کەواتە ئێستاکە هەمووتان بڕۆن چەکەکانتان بهێنن. ئەوەتا ئەو وا بەرە ئێرە دێت ئاگادار بن کە گەیشت تەقەی لێ بکەن. ئاگادار بن ئێستاکەش خۆتان ئامادە بکەن. بیکوژن تەقەی لێ بکەن مێلە بڕا بکات. تەقەی لێ بکەن نەفرەتی لێدا لە دەستمان چوو دەی خێرا نێهلم بڕوات ڕاکەم بە دوای دەدەی. ئۆه. گەیشتین. ئەمە چییە؟ ئەو هەموو هەرایە ها؟ تۆ دکتۆر پێریلۆی؟ بەڵێ بەڵێ تۆ کێی ها؟ من سبەستیانم. ئێلما منی ناردووە بە شوێنی تۆدا. چی؟ ئێلما؟ ئەو لە نزیک لووتکەکەیە، بەڵام ئۆتۆمبیلەکەی تێکچووە و ناتوانێ بێ. لێرە گوێم لە قسەکانی تۆ نابێ، وا دێم بۆ خوارەوە، چاوەڕێکە. تۆ بۆچی لێرەی و چیت دەوێ پێم بڵێ ها؟ یەکێک لە گوندەکان پێویستی بە تۆیە و نەخۆشە، خێراکە. کەسێکی نەخۆش؟ بەڵێ ئافرەتێکی نەخۆشە ناتوانێ منداڵەکەی لەدایک ببێ. کەواتە ئەو پێویستی بە من نییە. دەی دەبێ بچیت ئەگینا دەمرێت دەی خێراکە تکایە. بێدەنگ بە بەم شێوەیە هاوار مەکە من زۆر ماندووم هەر وەک دەمبینی وە دەمێکی زۆرە پشکنینم بۆ کەس ئەنجام نەداوە پاشان دکتۆری مرۆڤ نیم دکتۆری ئاژەڵم من. من ئێستاکە زۆر سەرقاڵم، خانوەکەم تێک و پێک شکاوە، بۆیە پێویستە کە چاکی بکەمەوە کوڕەکەم. بەڵام ئێلما دەیەوێت بە خێرایی بچی. ڕەنگە ئەو شێت بووبێت، ئەگەر پێویستی بە دکتۆر بێت ئەوا دەبێت بچێت بۆ شار کوڕەکەم. ئەو پێی ناکرێ، ناتوانێ. نەخێر. شەمەندەفەرەکە کار ناکات بەهۆی ڕەشەباکەی دوێنێوە. چی؟ شەمەندەفەرەکە کار ناکات؟ تکایە دکتۆر وەرە یارمەتیم دە تکایە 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 خێرا بە دەی تکایە. بەڵام زۆر گرانە بێم بۆ ئەم لادێیە نازانم ئوتومبێلەکەم کار دەکات یان نا بەڵام دەچم هەوڵێکی لەگەڵ دەدەم باشە باشە. باشە دکتۆر. زۆر ئەستەمە پیرەمێردێکی وەکو من ئەو ئۆتۆمبێلە بەکار بێنێ. هەوڵی خۆم دەدەم. بەڵام تۆ منداڵی. دەی باشە هەوڵێکی خۆت بدە دەی. با هەوڵی خۆم دەم دەی دەی. زۆر باشە هەوڵی خۆت بدە. هەی خوایە لەو سارە کۆنە دەی کار بکە ئێستا کار بکە دەی. مەچنەکە دەستی بەکار کرد. دکتۆر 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 وەرە دەی وەرە خێراکە سبەستیان دەی وەرە. دکتۆر تکایە ڕاوەستێ وەرە دەی دکتۆر خێراکە. ناتوانم. من ناتوانم ئۆتۆمبێلەکە بوەستێنم ئەگەرنا دەکوژێتەوە. زۆر باشە دەی با بڕۆین. خەریکە بوەستێ دکتۆر. ئەم ڕێگایە زۆر خراپە بۆ ئۆتۆمبێلە. ئۆ هەمیسان ڕاوەستا دکتۆر. دەتوانین شتێک بکەین پێش ئەوەی بگەینە بەرزاییەکە دەی با پاڵی دەین دەی وەرە با پاڵی دەین دەی بە لەگەڵم پاڵی دە. دەی دەی ئیشەکە دەی. جارێکی تریش کاتێک دەگەینە بەرزایەکە ئیشەکەمان ئاسان دەبێت دەی سبەستیان پاڵی دە پاڵی دە دەی ئێستا بوەستە سبەستیان ئێستاکە گەیشتنە سەر بەرزایەکە ئەوە کارەکەمان زۆر ئاسان دەبێت دەی ئێستاکەش دەی سبەستیان پاڵی دا دە پاڵی دە دەی بۆچی وەستاوی؟ من بە تەنیا پاڵی دام؟ تەنها بە یەک پاڵدان ئەوە هەڵ دەبێت. باشە هەوڵ دەدەم. ئەمە ئۆتۆمبێلەکە هیچ ناجولێت دەی بەهێزتر پاڵی دە دەی. من هەوڵ دەدەم. ئێ سەرکەوتوو بن سبەستیان ئای سەرکەوتوو بووی دەست خۆش سبەستیان دەست خۆش. تکایە چاوەڕێ بکە دکتۆر تکایە بوەستە با منیش بێم ڕاوەستێ. ئێستا مەچنەکە کار دەکات دەست خۆش. وەستا وەستا خەریکە لێم دەدەی. دەخۆ لادە من ناتوانم ئیستا بکەم بەخۆ دەزانی من نازانم ئیستا بچۆنەوە دەی خرەک ئەی دکتۆری بکوژ تۆ سەلامەتی؟ خەریک بوو لێم بدەی ئەی تاوانبار. ئەوە دەتەوێ من بکوژی تاوەکو لە کۆڵت ببمەوە پیرەمێرد؟ چی؟ من نەدەهاتم تۆ داوای منت کردبوو کەوا بێم گەر بەردەوام بیت لەسەر قسەکانت ئەوا من دەگەڕێمەوە بە دڵنیاییەوە. تۆ نابێ مرۆڤ بی چونکە هەڵسوکەوتت هیچ بە مرۆڤ ناچێ. چی؟ ئەوە چیت وت؟ من مرۆڤ نیم کەواتە ها؟ بەڵێ. بوەستن دەبێ خەمی منداڵەکەمان بێ ئەگەر نا دایکەکە دەمرێ دەی بوەستن. ئێمە دوا دەکەوین. بەڵێ، سباستیان ڕاست دەکات. زۆر باشە، دواتر لەسەر ئەمە قسە دەکەین. دەی با خێراکەین بڕۆین، دەی خێراکەن. ئێ گەورە دۆزیمانەوە. چی چی؟ ئەو شوێنە بەرەو ئەو ڕێگایە دەڕوات کەوا بۆسەکەم بۆ ڕیوێکان داناوە گەورەم. بۆسە بۆ ڕیوێکان دەڵێی؟ زۆر باشە سەگەکان بڕۆ ڕاوینن هەر ئێستا دەی خێرا. هێی ئاگادار بن دکتۆرەکە گەیشت دەی دکتۆر خێراکە زوو بە دەی خێراکە. ئەو ئافرەتە گیانی لە مەترسیدایە دەی خێراکە. هێی دکتۆر خێراکە دەی. وەستا ڕامەکێشە تکایە من گەس نیم پیر بوومە تاقەتی ئەم شتانەم نەماوە وازم لێ بێنە وازم من لێ زۆر بێنە دڵخۆشم ئاه. پووچی کەوا دکتۆرم هێنا بۆ ئێرە. دە خێراکە دکتۆر دەی. ئێ من تێنوومە. ئەوە دواتر. هێ بەڵام. پێت دەڵێم دواتر یانی دواتر. ئۆه پووچی پێدەچێ ئەوان دڵتەنگ بن. نیگەران مەبن ئەو سەلامەت دەبی. ئەی خوای گیان خوای گیان ڕزگارمان کەیرەوە. پارچە قوماشێ بێنن. پارچە قوماشێکمان ببین پارچە قوماشێک دەی خێراکە خێرا. زۆر باشە. ئێمە پێویستیمان بە ئاوێکی زۆر هەیە. هەر ئێستا کە گەرمی دەکەم هەر ئێستا. ئەو پوچیە جوانە؟ ئۆی چەندە جوانە. بەڵێ. ها؟ ئێستا دەتوانی بچیت بۆ ژوورەوە. خێزانەکەم چۆنە؟ ئەو زۆر باشە و هەروەها کوڕەکەشی. ها؟ ئەو کوڕە؟ ئادەی وەرێت؟ ئێستا زانیم ئەی پیرەمێرد تۆ دکتۆرێکی زیرەکی من هیچی تر بە دکتۆری جادوگەر ناوت نابەم لەمە دووە پێویست ناکات من دکتۆرێکی خانەنشینم پێویستم بەم نازناوانە نییە بەڕاست من دەبێت سەقفی ئاگردانی خانووەکەم بە تەواوەتی چاک بکەمەوە. خانووە کۆنەکەت بە کەڵک نایە ئێستا. گەر من ئەو چاک نەکەمەوە ئەوە ناتوانم خەوم لێ زۆر بکەوێت. باشە کەواتە تۆ دەتوانی بێی لەگەڵ مندا بژی. چی؟ تۆ دکتۆرێکی زۆر گرنگی بۆ من و بۆ هەموو خەڵکی لادێکەش. ها؟ سپاس سپاس دکتۆر پێرلۆ نازانم چۆن پاداشت دەمەوە. نەخێر بڕۆ سوپاسی ئەم کوڕە بکە کەوا ئێمەی هێنا بۆ ئێرە. بەڵێ گەر سبەستیان ڕێگری نەکردبا لە شەڕی نێوان ئێمە ئەوە ئێمە نەماندەتوانی بێین بۆ ئێرە. هە هە ئەو کوڕە بۆ کوێ چوو؟ سباستیان! سباستیان! هم. پێویستە بێل بدۆزینەوە پێویستە. ئەی خوایە سەگەکەی من پێوە بوو سەگە بێبەختەکەم دەڵێم ئەی سەگی سپی دەبێت تۆڵە لێ بکەمەوە. منداڵانی ئازیز، بێل گەیشتە پردەکە، ئەو پردەی کە ڕەشەبا و باران تێکیدابوو. بەڵام هێشتا ئاوی ژێر پردەکە بەرز بوو، بۆیە بێل نەیتوانی ڕووبارەکە ببڕێت و بپەڕێتەوە ئەو بەر ڕووبارەکە.